بەڕێوبەری پۆلیسی عەدالەت جومعەی بەڕاستی لە جومعەیەوە هەتا دوونێکەش یان شەمووی هیچ دەوام نەبووە. بەڕێوبەری پۆلیسی عەدالە پۆلیسی ڕاستی چەندین جار تەلەفۆن لۆم کردیە وەرە بنکەی پۆلیس هیچ دەوامەکیش نییە. درێم کاکە دەوام نییە، ئەمن یەکشەمێ دێم. دەرێ وەڵا دەبی بێ. ئەمش بەڕاستی نەچوومە لەبەرەوەی دەستگیرم بکەن، ئیفادەکەم پێ بگۆڕن. ئەمن بەڕاستی چاوەڕوانی ئەوەم دەکرد ئەو تاوانباران بدرێن دادگا، یان چاوەڕێم لە پاش جێژن ئەوانە بدرێن دادگا، نەک دراین دادگا، بەڕەلا کراینە. بەڕاستی ژیانی ئەو مندارە لە مەترسیە چەند هاتینە سەرمان، تاوانبارەکان یەکیان دوو نەفەر کێش لەگەر بە هاتینە سەرمان دەرکیان شکاندێ بێن مندارەکەی دیسان بفڕێنن. بەڕاستی ئەوە چی ترسناکە، ئەو تاوانبارانەگە بە زووتریکان نەگیرێنەوە کارەساتی لە دەبی زووتری کات بگیرێنەوە. تاوانیتکەشیان کردە تاوانبارانە لەو مەکتەبەی چەندی تاوانیتکان ئەنجامدایە. تاوانیتکان ئەنجامدا مندارکان ئەوە کردیا فڕاندیە شراوە بە جێرەی وتەی بەڕێوبەری مەکتەبەکەی چەندین مندارانەوە کردیە. یعنی گوت چەندین جار پۆلیسمان ئاگادار کردووە، پۆلیس لێ بەخەبەر ناتی، یعنی جوابی نەداینەوە. ئەم بەڕاستی داواکاریم ئەوانە بە زووتری کا بگیرێ. ئەمن لە دەستگای مافی مرۆڤ سکاڵام تۆمار کردیە. بەڕاستی پۆلیسی عەدالە وازمان لێنان، ئێستا چوونە چەندی سەرماری ما بۆرە بە زووتریکان ئەتراف بکەن. چەند بەرپرسەکی لەگەدایە لە پشت ئەو تاوانەینا، چەند بەرپرسەکە یعنی حەقیدی شورتەی تێدایە، عەمیدی شورتەی تێدایە، بەرپرسەکی گەورەش لە پشت ئەوانەیە، یعنی بەڕێوبەری پۆلیسی عەدالەی بەرێ ناوی بەرپرسەکە یاخر ئەوان گوت تەلەفۆنم گوتم برای دکتۆر پیرۆتیمە ئەو تاوانبارانە گوتی ئەو نەفەرانە یعنی گوتی ناگیرێن بژگیرێن بەردە ببر فەرق قسەکەی هاتە جێ گوتی خۆ لەخۆ لە دۆستەکەی بشک بکشێەوە. ئەم گوتم بەڵای ڕووی خۆم لە سەدانەبی ئەمە ناکشێم وەک ئەگەی ئینسانەکە لە کەسە منداری خۆ بەجواب نێ. ئەو مندارە تەعزیب درایە لە کەناڵەکانی ڕاگەیاندن لە ڕووداوی ڕاستەخۆ پەخش کرایە. ئەو تاوانبارانە ئیعترافیان کردیە، مندارەکە ئیعترافی کردیە. ئێستا ماقولە درێن داوام لە هەمویان هەیە لەو بەڕێزانە دادگا بێ لایەنانە بڕیار بداتن، یعنی بەبێ لایەنانە بڕیار بداتن ئەو تاوانبارانە بە زووتری کات دەستگیر بکرێن. لەبەرەوە بەڕاستی ئەو مندارە باری دەرونی تێکچووە، ئەو مندارە دەرێ ئەوانە بەربوونە سەرم دەبڕن. بەڕاستی ئەوە کارەسات ئەتو لە هەولێرێ بی لە شارە چوشی هەولێر دانیشی ئەمان نەبی لە هەولێرێ، یعنی ئەو مندارە نەوێری بستە دەرێ درێ دەم فڕێن هاتینە سەرمان. پۆلیس هاتیە ئەو تاوانبارانیان بەڕڵا کرد. تەلەفۆن لۆ پۆلیس دەکەم پۆلیس جوابم ناداتەوە. درێ کاکە عایدی نژدێ نژدە درێ ئەمە دەسەڵاتی مەدانی. چاومان لەسەر دۆسیەکەی زۆر زۆر بەوردی و دراسەی دەکەین، فشاری زیاتر دروست دەکەین، نەک ئەوە بۆ ئەوەی کە دۆسیەکە بەلا ڕێدا بردرێ، بەڵکو دۆسیەکە وەکو خۆی جێبەجێ بکرێ. هەڵبەتە ئەو مادەیە کە ئەوانە پێی تۆمەتبار کراینە مادەی 393 لە یاسای سزادانی عێراقی بە هیچ جۆرێک مەشمول نییە بە کەفالەت. بەداخەوە دیارە ئەوانە لەژێر فشار و تەدەخولاتی دەرەکی دادگا و تۆمەتبارانەی ئازاد کردیە و ئێمە خۆمان بە پارێزەری ئەو منداڵە بچووکە دەزانین و هەتا ئەو کاتێک کە دۆسیەکەش یەکلا دەکرێتەوە ئێمە چاودێری دۆسیەکەی دەکەین و زۆر بەوردیش متابعەی دەکەین. بە نوێنەرەتی سەرۆکی ئەنجومەنی دادوەری بەرێز کاک یاسین و کاک ئەبوبەکر وەک ڕاوێژکار و بەرێوبەری گشتی هاتووینە و ئەوەتان پێڕا دەگەێنی کە لێکۆڵینەوە دیسان دەستی پێ کردوتەوە و ئەو تاوانباران دیسان گیراون. سەرۆکی ئەنجومەنی دادوەری هەتا ڕۆژی هەینیش سەرقاڵی ئەوە بووە و ئەوە لێکۆڵینەوە بەردەوامە و تا لێکۆڵینەوە تەواو دەبێت ئیتر دەبێت چاوەڕێ بکەین. یعنی ئێستا گیرایتنەوە کاک بەرخان؟ ببورە بەس ئەو زانیاریانە کە من دەلێم ئەوە لەلایەن سەرۆکی ئەنجومەنی دادوەریە کە لێکۆڵینەوە بەردەوامە. دەتوانن سەردانی دادگای تایبەتمەندیش بکەن، پارێزەر هەنە لە دادگای لێکۆڵینەوە کاک ئاسۆ دەزانێت لە دادگای تاوان لەوێ لێکۆڵینەوە بەردەوامە، نابێت پێش ئەحداث بکەوین هەتا لێکۆڵینەوە تەواو دەبێت. زۆر سوپاس.